ئەفەرمێ فقال لأهله بە خێزانەکەی فەرموو ئەهلیه دیارە ئال و ئەهل هەر یەک شتن ئالی کەسیش خەڵکێکیش ژنەکەیەتی ئالی پێغەمبەری خواش عەلەیهی سڵات وسلام عائیشە و خێزانەکانی تریشێتی وەکو ئەوە نییە کە شیعاڵێ نەخێر ئال ژنەکان ناگرێتەوە هەموو یەگرێتەوە چونکە ئالی ئیبراهیم و ئەهلی ئیبراهیمیش هەروا گرتوێتی فقال لأهله کەوابوو ژنەکەش لەگەڵیا سەفەرەکەی کردوێتەوە لێرە دەرسێکی تر فێرە بین ڕێسایەکی تر ئەوەیە کە ژن تابعی مێردەکەیەتی مێردەکەی کە لەم شوێنە ئەمانەوە دێتەوە بۆ ئەم شوێنە خەتەرە پێویستە ژنەکەی سەمع و تاعەی بۆ دەرببڕێ مادام ڕازین کە پێکەوە بژین کەچی ئێستا لە هەزار ئافرەت لە ئەوروپا لە هەزار ئافرەتی کورد محەجەبە چوار ئافرەت نابینین موافق بێ بچێتەوە بۆ کوردستان ترسیشی نییە لەوێ بەڵام ئامادە نییە ئەم ئیسراحەتەی ئەوروپا تێک بداتەوە لە خۆی ئێ ئەمە چۆن ژن و مێردایەتیە کە چۆن شوێنکەوتنی مێردە ژن پێویستە تابعی مێردەکەی بێ مێردەکەی ئەڵێ سەفەرەکەین سەفەرەکە هیجرەتەکەین هیجرەتەکە بەڵێ تەکبیری لەگەڵاکە و پرس و ڕا و ڕاوێژەگەکەن پێکەوە بەڵام ئەڵێ ئەڕۆین بۆ شام بۆ جیهاد بەڵێ بەسەر چاو ئەی پێچێتەوە لەگەڵ ماڵ و مناڵ هەمووی لەگەڵ ڕێی کابرایە ڕۆن بەم شێوە ئەمە ماڵی ئیماندار باسەکەم ماڵی کەسێکیش باز ناکەم کە تعلقی هەر بە دنیاوە هەیە چونکەوە کابرا بێ سەلاجەکەشی بۆ بە کۆڵا بدا کە ژنەکەی گواستەوە بۆ شوێنێکی تر.